لە هەرێمی کوردستان نزیکەی 83,000 کرێکار لە کەرتی تایبەت خانەنشین و دەستەبەری کۆمەڵایەتیان بۆ کراوە. بەڵام بەهۆی کەموکوڕی لە یاساکە و نەگونجانی لەگەڵ دۆخی ئێستای کرێکاران، سەندیکاکانی کرێکاران لە هەرێمی کوردستان داوا دەکەن یاسای خانەنشینی و بیمەی کۆمەڵایەتی هەموار بکرێتەوە. بۆ ئەوەش کۆنفرانسێکی فراوان لە هەولێر دەستی پێکرد. کەموکوڕیەکی زۆر هەبوو لە یاسای پێشوودا بۆ تێپەڕاندنی ئەو گرفتانەی کە هەبووە، ئەو کێشانەی کە دروست بووە بەهۆی یاساکەوە بۆ خانەنشینانی کرێکار. ئەمڕۆ ئاخر وەرکشۆپە کە پیا ئەچینەوە ڕەشنووسەکە خێنە بەردەستی ئەنجومەنی دادوەری و پەرلەمان و ئەنجومەنی وەزیران. یاسای خانەنشینی و بیمەی کۆمەڵایەتی کرێکاران لە هەرێمی کوردستان لە ساڵی 2012 لە پەرلەمانی کوردستان هەموارکراوەتەوە. بەڕێوەبەری کار و دەستەبەری کۆمەڵایەتی لە وزارەتی کار ئاماژەبەوە دەکات ئێستا یاساکە لەگەڵ ئەو پێشکەوتنانە ناگونجێت و پێویستی بە هەموارکردنەوە هەیە. ئێستا ڕۆژ لە دوای ڕۆژ هەرێمی کوردستان زیاتر پێویستی بە ئەوەی هەیە کە گرنگی بە کەرتی تایبەت بدرێتن، کەرتی تایبەت ببوژێتەوە، گرنگی بە ئەوە بدرێتن کە گەنجانی هەرێمی کوردستان یان گەنجانی عێراق بە شێوەیەکی گشتی ڕوو لە کەرتی تایبەت بکەن لە جیاتی ئەوەی چاڕوانی کەرتی گشتی بن. فبوو ئەو بابەتە پێویستە پاڵپشتێکی یاساییمان هەبێتن، پێویستە هەموو مافەکانی کارمەندانی کەرتی تایبەت پارێزراو بن وەکو مافەکانی کەرتی گشتی بن تاکو خەڵک ڕوو لە کەرتی تایبەت بکاتن. بۆ هەموارکردنەوەی یاساکە 7 وەزارەت و دەستە و سەندیکای کرێکاران هاوکارن و چاودێری دەکەن و لە ئیسادا سەرقاڵی ئامادەکردنی ڕەشنووسی کۆتایین بۆ ئەوەی بەرزی بکەنەوە بۆ لایەنە پەیوەنددارەکان و دواتر لە پەرلەمان جارێکی دیکە هەموار بکرێتەوە. کێشەکە لەوەیە بەهۆی ئەوەی کە ئێستا لە هەرێمی کوردستان کۆمەڵێک تەنگەژە و قەیرانێکی هەیە بە تایبەتی لە بواری کرێکاری. بۆ نمونە چەند خاڵێکی تێدایە ئەو یاسایە کە لەگەڵ زروف و ملابەساتی ئێستای کرێکار ناگونجێ. بۆ نمونە لەو یاسایەدا هەیە کەسێک کە کرێکار بێ لە دەرەوەی وڵات بێ ناتوانێت خانەنشینەکەی خۆی وەگرێت، تەنانەت ئەگەر کەسێک ئەلێرە بێتن وەکالەتیشی هەبێ. واتە کۆمەڵێک کەموکوڕی هەیە لەو یاسایەدا، بۆیە لە ڕووی یاساییەوە پێویستی بە هەموارکردنەوە هەیە. بە پێ تێپەڕبوونی کات هەموو یاساکان پێویستیان بەوەیە کە دووبارە هەموار بکرێنەوە. یاسای خانەنشینی و بیمەی کۆمەڵایەتی لە ساڵی 1970 لە عێراق دەرچووە و لە ساڵی 2012 لەلایەن پەرلەمانی کوردستانەوە بە یاسای ژمارە 4 هەموار کراوەتەوە کە لە 14 مادە پێک دێت و تێیدا ماف دەدرێت بە کرێکاران کە بەشداری سندووقی بیمە بکات و لە بەرامبەردە خانەنشین بکرێت بە مەرجێک لە هیچ دەستگا و دامەزراوەیەکی حکومی فەرمانبەر نەبێت. سیرۆ حوسێن، کوردستان نیوز، هەولێر.